بینەرانی بەڕێز و خۆشەویستی کوردستان 24 سڵاوتان لێبێ خۆشەویستانم زۆر زۆر خۆشحاڵم جاریشتر بە دیداری ئێوە ئازی شادەبم لە بەرنمەیەکی نوێی کاردانەوە بەڕێزان لەم بەرنمەیە باس لەوە دەکەین کە کەسێک تووشی نەخۆشیەکی کوشندە بێت، نەخۆشیەکی سەخت بۆ نموونە شێرپەنجە یاخود نەخۆشیەکی درێژخایان کە کار لەسەر ژیانی بکا یاخود کەسێک بەهۆی ڕووداوێکەوە بەشێکی جەستەی لەدەست ئەدا کاردانەوەی خۆی و بەڕێکردنی ژیانی، کاردانەوەی کەسوکار و دەوروبەری ئەو کەسە چۆن دەبێ مامەڵە بکەن لەو جۆرە حاڵەتانە. ئێمە بۆ ئەم مەبەستە دوو میوانی بەڕێز ئامادەن لە ستۆدیۆکانمان لە سلێمانی ئەوانیش بەڕێزان دکتۆر سارا جەمیل نیزامەدین دکتۆر سارا بەخێر بێی. زۆر سوپاس. هەروەها بەڕێز پێشین سیوەیلی چارەسەرکاری دەروونی. کاک پێشین جەنابیشت بەخێر بێی. زۆر سپاس. تەبعەن دکتۆر سارا پسپۆری نەخۆشیەکانی شێرپەنجەیە. هەردووکتان بەخێر بێن یاخوا. سپاس. کاک پێشین وەکو چارەسەرکاری دەروونی جەنابت کەسێک لە خێزانی کەسێکە خوا نەخواستە تووشی نەخۆشیەکی لەو جۆرە دەبێت ئەبێ دەوروبەرەکەی چۆن مامەڵە لەگەڵ ئەم کەیسا بکەن خۆی دەرونیەن ئەبێ چی بکە بۆ ئەوی کە بتوانێ زاڵ بێ بەسەر ئەو نەخۆشیە. جا تەبعەن تۆ دوو بابەتی زۆر جوانت باس کرد کە پێم خۆشە بێ دواتر زیاتر بچمە سەر ئەوەیان کە ئەوەیە کە ئەم کەسە خۆی چۆن مامەڵە لەگەڵ شتەکەیا بکە و کەسانی چواردەوری چۆن مامەڵی لەگەڵا بکەن جا ئەم کەسانی چواردەورە خێزان بن یاخود هاوڕێ بن بەڵام پێش ئەوە پێم خۆشە بەیەک باسی ئەوە بکەم کە پەیوەندیکی زۆر گەورە هەیە لە نێوان لایەنی دەروونی و لایەنی جەستەیی و لایەنی کۆمەڵایەتی هەر بۆیەش ئێمە ئەم بەرنمەیە لێرە ئامادەین ئەوەیە کە هەرچەندێک ئێمە باسی شێرپەنجە بکەین کە شێرپەنجە ئەو نەخۆشیەیە کە زۆربەی خەڵک وا بیر ناکاتەوە کە لایەنێکی دەروونی پەیوەندی هەبێ پێوەی بەڵام هێشتا لایەنی دەروونی زۆر پەیوەندی هەیە پێوەی و لە هەمان کاتا لایەنی کۆمەڵایەتی زۆر پەیوەندی هەیە پێوەی و نەک تەنیا خودی نەخۆشی بەڵکو حاڵەتی ئاسایی زۆر پەیوەندی هەیە پێوەی واتە لە کاتێکا تۆ کە شەوێک خەوت باش نەبوو بێت ها وەکو سێگۆشەیەک بهێنینە بەرچاومان لایەکی سێگۆشەکە لایەنی جەستەییە لایەنێکی لایەنی دەرونیە و لایەنێکی لایەنی کۆمەڵایەتیە و ئەم سێ لایەنە پێکەوە پەیوەندیان هەیە نەک تەنیا لایەنێکیان ببێتە هۆکاریەوەی لە لایەنەکەی ترا گۆڕانکاری دروست بکە. واتە تۆ لە کاتێکا لە ڕووی جەستەییەوە تۆ شەوێکە خەوت باش نەبووە بەیانی کە هەڵەسیە لە خۆ جەوت باش نییە تااقەتی کردنی شتەکانت نییە نامرتاحی ئەمە ئەبێتە هۆی ئەوەی کە ڕۆژی دە دەرەوە جاری وای لەوانەیە هۆڕن بۆ سیارە لێ بەی جاری وای لەوانەیە لە ئیشەکە تووڕاوی لە خۆتەوە تووڕابی وە کێشە لە هەر سێ لایەنەکە اینجا تەرکیزیشی نامێنێ زۆر شتی تریشە نامێنێ بەڵام ئەم ینی وەکو نمونەیەک بڵم تەنانەت لە حاڵەتی ئاساییە ئەم پەیوەندیە زۆر بە زەقی دیارە چ بگا بەوەی کە ئێمە باسی نەخۆشیێکی قورس بکەین کە باسی نەخۆشی شێرپەنجە بکەین کە باسی هەر یەکێکی تر بۆم لە نەخۆشی شەکرە. پەیوەندیەکی زۆر زۆر هەیە لە نێوانیانا و پەیوەندیەکە تەنیا لایەنی دەروونی کەسەکە نییە زۆر کات خەڵک لای ئێمەوە بیرەکاتەوە کاڵێ ئەگەر من قەلەق بم یا بۆ منە زۆر زەختم لەسەر بێ یا بۆ منە ئیرادەم باش نەبێ لەوانەیە توش بم نەخێر لە ڕووی توێژینەوەکان و زۆربەی کات ئەڵێت ئەو کەسانەی کە با بڵین تووشی حاڵەتێک بوونەتەوە لە دوای توشببوونیان بە حاڵەتەکە لایەنی دەرونیان تەسیرێکی زیاترەخاتە سەریان وەک لە پێش توشببوونیان. تەنانەت بۆ خودی شێرپەنجە چەندین توێژینەوە هەیە ئەڵێ سترێس و قەلەقی و دڵەڕاوکێ و فشاری دەرونی نابێتە هۆی کە تۆ تووشی شێرپەنجە بی بەڵام وەختێک کە تووشی بووی ئەبێتە هۆی کە خراپتر ببێت. من لە هەندێک کەسم بیستووە کە ئەڵێن من ناچم فەحسی خوێن کەم فەحسی بڵێن پشکنینێکی گشتی بکەم بۆ لەشم نەوەک شتێکم بێ با تخوا لێ گەڕێ ئەترسێ ینی. جا طبعا ئەمە بێ بە بابەتێکی تر یەکێ لەو بابەتانەی کە زۆر گرنگە باس کرێ کە تا ئێستا زۆر زۆر کەم باس کراوە حاڵەتێکی دەرونیە پێوترێت لە ڕاوکی نەخۆشی ڕێک بە عکسی نەخۆشیت لە ڕاوکیەوە عکس نییە یەکێکە لە حاڵەتەکانی لە ڕاوکێ لە ڕاوکی نەخۆشیەوە ئەم کەسە زۆر زۆر لەوە قەلەقە لەوە ئەترسێ لەوەی کە تووشی نەخۆشیەک ببێ جا کاردانەوەی خەڵک زۆر جیاوازە. بۆ منە هەنێک کەس کاردانەوەیان ئەوەیە کە ئەڕوا فەحسی زیاتر ئەکات و چەندین کەس هەبووە کە هاتووە بۆ کلینیک کە سەردانی ئێمەی کردووە وتوێتی من بە هەزاران دۆلارم لە فەحسکردنا سەرف کردووە لە ماوەی چەند مانگی پێشووە واتە لە ماوەی چەند مانگێکە هەزاران دۆلاری داوە بە فەحس کەس هەبوو وتوێتی من سی زیاتر تەختیتی دڵم گرتووە لە ترسی ئەو هەنێک کەسیش هەیە بە پێچەوانەوە ئەڵێت من فەحسەکە ناکەم نەکا هەم بێت ئەوە بەشێک وەکو وەسواسیە. وەکو حاڵەتێکی دڵەڕاوکێ وایە کە ئەم کەسە ئەم دڵەڕاوکێی هەیە جا هەر کەسە و بە شێوازێک کاردانەوەکە بۆم دڵەڕاوکێیە. دوای دێینە سەر ئەو وردەکاری کە ئەو کەسە چۆن چی بکا باشە بالضبط. و کەس کەس و کار و دەوروبەری. دکتۆر سارا وەکو پسپۆڕێکی نەخۆشیەکانی شێرپەنجە جاران ئەوەی کە من بیرم بێ کەسێک ئەگەر خوانەخواستە تووشی نەخۆشیەکی لەو جۆرە بواە دکتۆرەکان پێیان نەئەوت یعنی دایان شاردەوە لە کەس بە کەسوکاریان ئەوت بەس بە خۆیان نەئەوت ئێستاش هەروایە یاخود نەخێر بە خۆی دەڵێن کە تۆ ئەم نەخۆشیت هەیە و ڕێنماییەکەن چی بکات. ئێستەش تەقریبەن نزیکەی ئەگەر بە نسبە قسە بکەم لە سا چلی حاڵەتەکانمان وایە. ئێمە مشکلێکمان هەیە لە کۆمەڵگای ئێمە و کۆمەڵگای وەکو ئێمەیە ئێمە وەکو تاک مەسئولیت قەت هەڵناگرین و قەتیش ساحیبی قرار نین وەکو تاک دائیمە مەسەلەن کە مشکلەیەکمانە بێ بە گروپ و بە عائلی هەوڵەین حەلی کەین کاتێک کە قەرارێکی گەورە ئەین هەر لە بەسیترین شتانێ کڕینی سەیارەیەکە کڕینی خانوویەکە ئەبێ بە کۆمەڵ قسە و مناقەشە و چی باشە و چی خراپە جا وەرە تۆ بیتە سەر قەراری عیلاج وەرگرتنی نەخۆشیەک بە ناوی شێرپەنجەوە زۆر زۆر قورسە ئێمە کە زۆر جار نەخۆشەکەیەتە بەردەممان تەبعەن سیان چوارێکی لەگەڵایە سیان چوارەکە لە پشتەوەن ئیتر هەمووی ئیشارەتەکا و چاو دائەگرێت و کە قسە نەکەین و مەش مەجبور کە ئیشارینەوە کەمە هەر هەم دینیەن و هەم ئەخلاقیەن ئەخلاقی طوبی مەبەستمە ڕێگە پیراو نییە بۆچی لە ڕووی طوبەوانێ ئێمە ئەم جەسەدە و ئەم بەدەنە موڵکی خۆمانە من حوڕم و کە قەرار بەم چ نەوع عیلاجێکی ئێمێم من حوڕم ئەگەر قەرار بەم عیلاجێک وەربگرم یان نە کە قژم بڕوتێنێتەوانێ کە دەستونی نۆکەکانم لێ بکاتەوانێ کە گورچیلەم لە دەست بخا یان حوڕم لەوەی ئەگەر دکتۆرەکەم ئیختیارێکم باتێ لە بینی دوو عیلاجا پێم بڵێ ئەمان مزاعفاتەکەی ئەمەیە ئەمان ئەوەیە بەسەر یعنی شتێک قانونیەن ئەبێ بە نەخۆشەکە بوترێ. طبیەن ئەبێ ئەمە ئەخلاقیاتی طبیە ئەبێ بزانێ چونکە ئەمە ئەو حەقی ئیختیاری هەیە مومکینە ئیختیارم هەبێ لە بینی عیلاجێک و لە بینی عەمەلیاتێکا من ئەگەر نەخۆش تێنەگەیەنم چۆن ئەو بتوانێ ئەو قەرارە بە بەڵام زۆر زۆر بەداخەوە کە نەخۆش لای ئێمە سێ ڕوبعی با موبالەغە نەکەم بڵێم ڕوبعێکی یانی زیاتر ساحێبی قەراری خۆینە. کەسوکارەکەی وا ئەڵێن کە بەڵێ پێی نەوترێ بەڵێ بەڵێ. وەکو بەشێک لە خۆشەویستی بۆ ئەو کەسە ئەیانەوێ لێی بشارنەوە. یەعنی ئێمە بە خۆشەویستی لێکی ئێینەوانێ بەس بڕوا ناکەم ئەوە خۆشەویستی بێ چکم چەنەها نەخۆشمان هەبووە بە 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 بۆنەی ئەوەی کە بەو ڕێگا ڕۆشتووە چەنەها عیلاجی غەڵەت تەسەلسولی عیلاجەکانی هەمووی غەڵەت بووە لە ئاخیرا کەوتۆتە ناو مەعمەعەیەکەوە نەخۆشکە وتبووی ئەگەر من بمزانیا لە هۆڵ دەقەوانێ ئەم نەخۆشی و عیلاجەکەم ئەوەیە من ئەو ڕێگە قورسەم هەڵنەئەبژارد پیا بڕۆم و لۆمەی مناڵەکانیشی ئەکرد کە موسەبب بوون بۆی کە بەم ڕێگە ناخۆشە تێپەڕێ. دواجاریش هەر ئەزانێت یانی. و ئەبێ بزانێ یانی مەعقول نییە تۆ کەسەکە هەفتی دوو جار مانی جارێک دوو جار یەت بۆ لامان عیلاج وەرەگرێ عیلاجەکان قورسن مزەعەفاتی زۆر یانی مومکین نییە کە نەزانێ ئەچێتە قاوشەوە کەلیمەیەک لەم نەخۆش کەلیمەیەک لەو نەخۆش مومکین نییە دوای لە ڕووی دینیشەوانێ هەر ڕێگە پێیراو نییە یانی ئێمە کە هەر عیلاجێک ئەین بە نەخۆش مومکینە خوا نەخواستە تووشی مزاعەفاتێکی کا لێی دەرنەچێ ئێمە چەنەها کەسمان بینی بە درزی پاراستۆڵ و بە عیلاجی ئەنتیبایۆتیک وەفاتی کرد کێ ناڵێ ئەم عیلاجی ئێمەش کە ئینێ نابێتە خوا نەخواستە ئەوی کە ژیانی لە دەستدا ئینسان دائیمە وعدێکەی لە بینی خۆی و خوای خۆیان کە کەس نازانێ ئەمە چییە بۆ نمونە ئەگەر من بزانم عیلاجێکی قورس وەرەگرم لەوانەیە مەسەن قەرزاری تۆ بم بمەوێ. بیەمانێ لەوانێ مەسەلەن فەرزیەکی دینی هەبێ بیەمانێ گەردنیەکێک بێ ئازای کەم تا ئەسە بە خەیاڵمان نادوام بسکە بزانم شتێکی قورس لەبەردەممایە بیکەم لەبەرو لە ڕێی دینی شەوانێ ئێمە یعنی گوناحمان ئەگا ئەگەر بەعزێ شت لە نەخۆش بشارینەوانێ. ئێمە ڕای هەندێک لە خۆشەویستانەوە وەرگرتووە پێکەوە تەماشایەکەین دوایی دێینەوە گفتوگۆکەمان بەردەوامەکەین فەرموون. چەند نەخوش مرۆڤ دەروونێ خودای زاڵ بیت سەر نەخوشێدا دێ ئەگەر بیتە زی چارەسەر بینا مروڤە وەک وەک نەخوشا شێرپەنجە بیت نەخوشێت یێ ئاسایش بیت بەس نەخوشا شێرپەنجە پێتڤیە دەروونێ مروڤدا مروڤ یێ زاڵ بیت سەر و مروڤ یانی کومەڵگەه ژی ئەو کەسێت دەوروبەرێت مروڤە ئەو کەسێت چارەسەریا مروڤ ژ دکەن هاریکار بن لانێ دەروونی ڤە پشتەوانیا مروڤ بێتە کرن داکو مروڤ شێت سەر زاڵ ببیت. چارەسەری شێرپەنجە نیە بەس عیلاجەکە لای خوایە وایانە شفاکەش لای خوا دێ بەس خۆی ئەوە پێویستە ئەوەی کە تووشی ئەو نەخۆشیە بووە کەس و کاری بی برای بی خۆشکی بی دایکی بی ئەبێ یارمەتی بدەن یعنی بڵێم لەگەڵی بن پاڵپشتی بن تا تاقەیەکی هەبێ هێزێکی هەبێ بەسەر ئەو نەخۆشیە سەرکەوێ. ئێشا شێرپەنجەیە ڤێ گاڤێ وەکی ئەم بینن ڕێژەوەیەت بلند بینێ دایە ئەگەر بێتە سەر وێندێ ئایا کەس تویش بیەت نیزیکی من بەلێ کەسەکی زۆر نیزیکی مە تویشی ڤێ نەخۆشی بێ وەکو نەخۆشیەکا دەگمەنا گرانە هەتا نوکەش ڕەنگە دەهان دەرزیت کیمیاوی دانابن و زۆر وەزعی وەکی گوتی گەلەکیت مەترسیێ دابێ لێ ئەو تشتێ ئەم بێژین وەکو ناوخۆ دەبێژن ئەگەر ئەو ورەیا وش کەسی نەبا یا شەخسی یا ئەو نەفسیەتە بەرزە و نەبا ئەو خۆڕاگریە و نەبا ئەو تەقەبلە و نەبا بۆ ڤێ ئێشێ کو ئێشەکە و لازمە ئەویش خول بە بگریتن ڕەنگە ڤێ گاڤێ زروفەکی زورێ خراپتر داوە. وەڵاهی نەخۆشی شێرپەنجە بەڕاستی نەخۆشێکی بڕەک کوشندەیە بەس لە هەمان کاتدا هەر ئینسانەکە ورەی هەبێ و یەعنی بڕوای بەخۆ هەبێ دەبی بەڕاستی ئەو نەخۆشیە وانیە یەعنی خەڵک یەکجار هەوا لێی دەترسێ بەڕاستی نەخۆش شێرپەنجە دەبی ئینسانەکان کە ئەو کەسەی کە نەخۆش شێرپەنجەی گرت دەبی لایەنی دەروونی هەر کەسەک چۆ لای یانی لایەنی دەروونی بەرز بکاتەوە نەک بچی ورەی بڕوخێنی و زیاتر ئەو کەسە تووشی داڕوخان دەبی. نەخۆشیا شێرپەنجێ ڕاستی وەکی بێژن ئەوەل جار ناو مجتەمەعی دا وەکی بێژن کوردستانێ دنیای هەمی یا بەربەلاڤی ڕێژەکا زۆر یانی و ئەندبینین ژی گەلەک جارە مرۆ دێ گولێ بی دبێژن فلان کەس شێرپەنجە گرتی وەختێ زانی کو شێرپەنجە گرتنی ئێکسەر خود ترسینیدن یانی خەلک وە تو شێرپەنجە بەلاو کریا ناو خەلکی دا کو هەر گاوە تە گر هندە خلاس تو دمری ئەو خوا تشش وە تو نینە یانی گەلەکە مروی گولی بی شێرپەنجە گرتی و یانی مەعنەویات یە هاری خو کری یانی یە یە خو چارەسەریە خو دیتی ئینجا چ عیلاجا بیتن یانش بخو هاری کار بیت گەل خودا. لای خوای گەورە نافۆتێ و دوا ئەویشەی خوای گەورە یارمەتی ئا یارمەتی ئەو نەخۆشە بەی ئەکە ئەلا ئەساس بە هیچ شێوەیە نەیەڵی بکەوێ. لە خەستخانەی هیوا داخڵیش کراوە و قسەی خێرمان بۆ کردووە و ورە و مەعنەویاتمان ناوەتێ لە بری عیلاج زۆر زۆر باشتریش بۆ کە مەعنەوی بیتێ. کاک پێشین دەڵێ ئەمە چارەسەرەکەی بەدەست خوای گەورەیە چارەسەری نییە بەڵام دەبینی و دەبیستی هەندێک کەس تووشی ئەو جۆرە نەخۆشیە بوو بەڵام چەندین ساڵە ئەژی و ژیانێکی نۆرماڵ ئەژی و قەنا عیلاج وەرەگرێ بەڵام ژیانێکی سروشتی وەکو ئێمە ئەژیت و چەند ساڵێکە دە ساڵە هەیە پ ساڵ هەیە 20 ساڵە یعنی ئەمە ڕەبتی بەوە نییە کە ئەو کەسە بە جوانی عیلاجەکانی وەرگرتبێ و ورەشی بەرز بووە وەکو خۆشەویستانە وتیان ورەی نەڕووخاوە جا ئەو کەسانە ئەبێ چۆن ورەیان بەرز بێ و دەوروبەرەکەیان ئەبێ چیان بۆ بکەن سەرەتا خۆیان خۆیان ئەبێ چۆن ورەیان بەرز بێ. جا تەبعەن هەر ئێستا لە کۆتایی قسەکان مایەمە سەر ئەو بابەتەیان بەڵام یەک شت کە زۆر گرنگە و پێش بەرنمەکەش باسمان کرد ئەوەیە کە لە دەروی وڵات یەکێک لەو پسپۆڕیانەی کە بوونی هەیە پێوترێت health psychology واتە دەروونناسی تەندروستی و یەکێ لە ئیشەکانیشی هەر ئەمەیە کە تۆ باست کرد واتە ئەم کەسە لە کاتێکا کە هەواڵەکە وەرەگرێ لەو کاتەوە کە هەواڵەکە وەرەگرێ بۆ ئەو کاتێک کە نیشانەکانی لەسەر زیاکەن بۆ ئەو کاتێک کە دەرمانەکان وەرەگرێ و ئەو کاتێک کە کاریگەریە جەستەیی و دەروونیەکانی دەرمانەکانی لەسەر دەرەکەوێت وەکو دکتۆرە باشتر ئەزانێت کۆمەڵێک کاریگەری زۆری لەسەر دەرەکەوێت وەکو ئەو باسی کرد لەوانەیە نینۆکی لەوانەیە کێشە لە قژیا لەوانەیە کێشە لە گورچیلەیە لە تاقەت و وزەیە لە توانای تەعامولکردنیە لەگەڵ ئەوانی تر و. یەک کۆمەڵ لایەنی تریا دروست ئەبێت بەهۆی ئەم دەرمانەوە و تەنانەت هەر خودی ئەوەی کە ئەم کەسە لە کاتێکا کە دووچاری ئەم حاڵەتە بێتەوە تەنیا دووچاری حاڵەتێکی جەستەیی نەبۆتەوە وەکو ئەوەی کە تووشی هەڵامەتێ بووبێ وەکو ئەوەی کە تووشی شەکرەیەک بووبێ واتە وەک چۆن شەکرەش هەر نەخۆشییەکی درێژخایەن و هەنێ کات کوشندەشە بەڵام جیاوازە لە هەندێ جۆری شێرپەنجە واتە ئافرەتێک کە تووشی شێرپەنجەی مەمک ئەبێتەوە تەنیا ئەو مەترسیەی کە هەیە لەسەر جەستەی نییە ئەم مەترسیە لەسەر ئافرەتبوونی ئەوە مەترسی لەسەر جوانی ئەوە مەترسی لەسەر تێڕوانینی کۆمەڵگایە بۆ ئەو بۆیە بابەتەکە هەنێکات لەوە کەمێک گەورەترە کە ئێمە تەنیا بە نەخۆشیێکی جەستەیی بیبینین و وا هەستکەین تەنیا ئەگەر دەرمانەکان بە ئیسراحەت وەرگین باشە بێتەوە نە تەنیا لایەنە دەرمانیەکەی نییە بەڵکو پێویستمان بە چارەسەری دەرونیە بۆ ئەم کەسە. بەڵام ئیتم ئەوە زۆر ڕاستە بەڵام بۆ خانمێک یا بۆ کەسیش کەش ئەگەر خوانەخواستە تووشی نەخۆشیێک لەو جۆرە بێ ئیتر خۆشەویستی بۆ ژیان و مانەوە وابزانم هەندێک شت ئەبێ وەلانێ یعنی جۆری خواردنی جۆنی جۆری چوونە دەرەوەی جۆری کاتی خەو چزانم وەرزش و ئەم شتانە ئیتر ئەبێ و ئەو کۆنتترۆڵی ئەو ژیانەی خۆی بکە بە شێوەیەک هەر بۆ ئەوی کە لە ژیانە بمێنێتەوە. بزڵ ئەبێت بیکات بەڵام لە حاڵەتێکا کە ئەبێت بیکات تەئسیری لەسەر بەجێڵێ لەبەرەوی ئەم پێشتر توانیوێتی بە ئیسراحەت بڕواتە دەرەوە توانیوێتی مرتاح بێ بە جەستەی خۆی توە هەستی بە دڵخۆشی کردووە هەستی بە با بڵێین ئەمان کردووە لەناو ئەو جەستەیە کە تیایەتی بەڵام ئێستا کە ئەڕواتە دەرەوە بەم جەستەیەوە هەست بە ناسەلامەتی ئەکا لەبەرەوەی کە لەوانەیە چاوێکی زیاتری لەسەر بێ بەهۆی ئەوەی کە قژی نییە بەهۆی ئەوەی کە لەشولاری بەنەوعێکە ئەمە لە لایەنێکەوە و لە لایەنێکی تریشەوە لەو کاتەیە کە با بڵێین ئەمە نەکات ئێمە وتمان ئەبێت بیکا لە بەروی پێویستێتی بۆ چارەسەر پێویستێتی بۆ بەرەو پێشچوونی حاڵەتی خۆی بەڵام ئەگەر نەیکات پێویستمان بەوەیە کە ئێمە پاڵپشتی ئەم کەسە بکەین وەکو وتم لە دەرەوەی وڵات یەکێک لەو کەسانەی کە ئەمە ئەکا پێوترێ دەروونناسی تەندروستی کە یارمەتی ئەیات. یعنی ئەو کەسە ئەبێ کەسێکی وای هەبێ کە بە بەردەوامی قسەی لەگەڵاکە و وەکو تێراپی بووی کە ورەی بەرزکاتەوە. ئەکرێت وەکو چارەسەری دەروونی بڕوات بۆ لای چارەسەرکارێکی دەروونی و ئەکرێت یارمەتی لێوەرگرە ڕێنمایی لێوەرگرێ هەست و سۆزەکانی خۆی دەرببڕێت چونکە لە کاتێکا کە ئێمامانەوە ئیش لەسەر کێشەیە بکەین یا ئیش لەسەر چارەسەرکردنی کێشەکە ئەکەین موهیم ئەوەیە کە ئەم دەرمانەکانی وەربگرێ، کاتی خەو و خواردنی ڕێک بکاتەوە، تاوەکو چەندێک خەڵک ئەبینێ خەڵک نابینێ و تاوەکو چەندێک گرنگی بە خۆی ئەیا لە گرنگیە سەرەتاییەکانە بۆ منە توانای خۆپاکردنەوەی بۆ منە توانای جێبەجێکردنی ئەو ئیش و کارانەی کە لە ژیانی ڕۆژانەیە ئەبێ بیکا لەم لایەنەوە ئەبێ یارمەتی بی کە یارمەتی با چارەسەرکارەکە کە کێشەکانی بۆ چارەسەرکە و لەلایەنێک ترەوە ئەو جەوەی بۆ بخوڵقێنێ کە بتوانێت هەست و سۆزی خۆی دەربڕێت وە زۆر کاتیش وەکو دکتۆرە باسی کرد ئێمە بە حوکمەوی لە ناو کۆمەڵگەیەکان کە ئێمە کۆمەڵگەیەکی کۆمەڵگەگەراین نەوەکو کۆمەڵگەیەکی تاکگەرا بین تەرکیزی ئێمە لەسەر کۆمەڵگەیە بۆیە ئەکرێ زۆر گرنگ بێ کە چارەسەری دەرونی لە شێوازی group therapy یا بێ یاخود لە شێوازی پێڵێن گروپی پاڵپشتی کە کۆمەڵێک کەس کە هەمویان با بڵێین نەخۆشی شێرپەنجەیان هەیە یاخود حاڵەتێکی تریان هەیە پێکەوە قسە بکەن بۆ ئەوەی کە معاناتی خۆیان باس بکەن و بۆ ئەوەی کە بتوانن یارمەتی و ڕێنمایی لە یەکتر وەرگرن. هەیە ئەو لە کوردستان هەیە ئەو جۆرە من نەمبیستووە کە تێراپیانە؟ هەبێت من نەمبیستووە کە هەبێت کە شتێکی زۆر گرنگە کە لە ناو خەستخانەکان خۆیانە دکتۆرە بۆ هەیە شتی نا وا منیش نییە. نەمبیستووە. لە ناو خەستخانەی بۆ منە شەکرەیە لە ناو خەستخانەی شێرپەنجەیە گرنگە کە دەروونناسەکان ئەمە بکەن ئەو نەخۆشانە کە خۆیان سەردانی ئەوێیەکەن گروپێکیان لێ دروست کەن مانگی جارێک دوو هەفتە جارێک بێنەوە بۆ ئەوێ هەر کەسە و باسی هەست و سۆزی خۆی بکا هەم هەست و سۆزەکانی دەرببڕێت و هەم لەگەڵیشیا چارەسەر وەرەگرێ لەبەرئەوەی کە بۆ منە کەسی بەرامبەر وەڵایی من ئەو نیشانەیم هەبوو ئاوام کرد تۆزێ باشتر هەم بوومەوە. ورەی یەکتریش بەرزەکەنەوە. بزەبت بزەبت ئێمە پێویستمان بەوەیە یانی حەتا نەک تەنیا وەکو کۆمەڵگەی ئێمە وەکو کرد بەڵکو لە هەموو مێژووی مرۆڤایەتیە ئێمە لە دەوری ئاگر کۆبووینەتەوە یارمەتی یەکترمان ناوە. هەموو کەسێکیش ئەوە هەموو کەسێکیش ئەوەی پێویستە بەڕای من. دکتۆر سارا نەخۆشی شێرپەنجە ئەمنگە نەخۆشییەکی کوشندەیە کە چارەسەر ناکرێ یاخود ئەمەل هەیە کە چارەسەر کرێ و ئەمەل هەیە cure ی بۆ بدۆزنەوە یانی بڵێین عیلاجی بۆ بدۆزنەوە کە بنبڕ بێت؟ تەبعەن ئیعتیماد دەکاتە سەر ئەو مەرحەلەی کە تیا تەشخیس دەکرێ یەکەم شت دوو ئەو ئۆرگانەی کە تووشی شێرپەنجەکە بووە. ئێمە هەنێ ئۆرگانمان هەیە یاخۆ بڵێین هەنێ جۆرمان هەیە خۆی بە تەبعی خۆی کوشندەیە تۆزێک ئەمەلی چاکبوونەوە تێپەڕاندنی نەخۆشیەکەیمان کەمە. ئەویش بە حوکمی ئەوەی کە زۆر باو نییە، دیراساتی زۆر لەسەر ناکرێ، بۆیە مەجالی ئەوە نییە کە زۆر تاقیکردنەوەی دەرمانی لەسەر بکرێت و بزانین عیلاجێکی بۆ بدۆزینەوانێ. دوو، مەرحەلە، مەرحەلەی نەخۆشی زۆر زۆر زەڕوورە کە تیا تەشخیس ئەکرێ. هەتاکوو نەخۆشیەکە لە مەرحەلەیەکی ئەهۆڵا تەشخیس بکرێ، ئیحتیمالی چاکبوونەوە تێپەڕاندنی نەخۆشیەکە زۆر زۆرە. لەبەر ئەوە زۆر زۆر زەڕوورە ئێمە وریای ئەو نوقتەیە بین، ئەگەر دوایی ئەو مەوزوعەشمان باس کرد کە پشکنینی پێشوەختە چییە و چۆن بکرێت و بۆ کێ بکرێت زۆر زۆر مهمە. ها باشە ئێستا ئەوە زۆر ئەوم زۆر بیستووە کە دەڵێن بۆ نمونە ئەگەر زوو بزانیت بە نەخۆشیەکە زوو توانی عیلاجیکەی پێشەوەی بڵاو بووبێتەوە بە نا ئۆرگانەکانی تری لەشتا بەڵام چ کەسێک ئەبێ پێویستەکە ئەو جۆرە پشکنینانە بکا بۆ خۆی ئەوانەی کە لە فامیلەکە هەیە هەیانە لەو جۆرە نەخۆشیانە یا پێویستەکە هەموو کەسێک ئەو پشکنینانە بکا؟ خۆی بەداخەوە هەموو جۆرەکانی شێرپەنجە پشکنینی پێشوەختەیان نییە. نییانە. نییانە. تقریبا پێنج دانە شەش دانە هەیەتی بەڵام بەس ئەوەی کە خۆشبەختانەیە باوترین پێنج شەش دانەیە کە هەیەتی یەکێک لەوانە مەمکە. پرۆستاتە، کۆڵۆنە، سییەکانە، پێستە، ملی هێلکەیانە، کە ئەمانە هەتاکو ئێستا ئەتوانرێت پشکنینی پێشوەختەیان بۆ بکرێت و لە باوترین جۆرەکانی شێرپەنجەشن. بۆیە ئەگەر ئێمە سیستمێکی وا دابنرێت تەبعەن سیستمەکە زۆر زۆر گەورەیە ئەبێت لەسەر ئاستی حکوومەت و وەزارەتە بکرێت بتوانین ئەم جۆرە شێرپەنجانە هەمووی سکرینیان بۆ بکرێت پشکنینیان بۆ بکرێت مەرحەلێکی ئەهۆڵا تەشخیص بکرێ زۆربەی زۆری ئەم معاناتانەی کە ئێستا هەمانە ئەتوان بڵێم نیوەی ئێستامان لێ ئەمێنێتەوان ئەگەر لەوانەیە ڕوبعێکیشیمان لێ بمێنێتەوە. باشە دکتۆر عیلاج ئەکرێ یەعنی ئەمەل هەیە بۆ نموونە ئەو زانایانە کە لە دنیایە خەریکی ئەم جۆرە research انن بتوانن ئەم نەخۆشیە بنبڕکەن ئەمەلیکی وایە؟ مومکینە بۆ نا خۆ ئەمە مەوزوعی شێرپەنجە چەنێکە هەیە هەمووی لەم پانزە 20 ساڵەی ئەخیرا بەم نەوعە وروژا گینا پێشتر ناویشیمان نەئەزانی ئەسڵەن ئەوەی کە توش ئەبوو ئەنێرایە ماڵەوە عیلاجیشی نەبوو بەس لە خلالی ئەم دە پانزە ساڵەی ئەخیرا یعنی وەکو سەورەیەک ڕوویا لە عیلاجی شێرپەنجەیە زۆربەی نەخۆشی جۆری شیفا عیلاجی شیفایی بۆ دۆزرایەوە کە نەخۆشیەکەی پێ بن ئەکڕێ بنەبڕ ئەکرێ لەبەر ئەوە بە تەسەوری من ئەمەل زۆرە کە عیلاجیش بدۆزرێتەوە خۆ یەک شتە پێ بڵێم هیچ شتێک لە دنیا مطلق نییە هیچ شتێک لە سایە سە نییە ڕیخۆڵە کوێرەیە کە چەند بەسیتە و زۆربەی زۆری جەڕاحی شەر بە گاڵتە وەری ئەگرن دوو سێ تەقەڵە بەڵام بەس نەخۆش احتیمالێ لە کاتی عەمەلیاتەکانیەتە دەرەوە بە ساغی فلەبەر ئەوە گەر فریا نەکەوی لەوانەیە گیان لە دەست با گیان لە دەست بە لەبەر ئەوە یعنی هیچ شتێک مطلق نییە لە دنیاە عیلاج هیچ شتێک و جارانیش یعنی دکتۆر کاک پێشین جاران بۆ نمونە چەند دەیەک لەمەو پێش خەڵک بە نەخۆشی سیل ئەمرد بە تاعون مردووە بە تاعون ئەنی بە مەلاریا ئێستا زۆربەی ئەو نەخۆشیانەی تر عیلاجی بۆ دۆزراوەتەوە تقریبا خەریکە نامێنێ بڵێن لەگەڵ ئەوەشا لێرە هەیە کۆلێرا یانی لە دنیا نەماوە بڵێ هەر هەیە بەڵام زۆر زۆر کەم جاران کۆلێرا بە مەلاین خەڵکی کوشت بۆ نمونە بەڵێ باشە کاک بێژبین کاک بێشین کەسوکارە نزیکەکانی ئەو کەسانە ئەبێ چۆن تەعامول بکەن؟ بۆ نموونە خانمێک تووشی ئەو نەخۆشیە بێ مێردەکەی بێ چی بکا؟ و بە پێچەوانەوە گەر پیاوەکە تووش بێ خانمەکەی بێ چی بکا لەگەڵی و مناڵەکانی و دایک و باوک یعنی چزانم ئەوانەی کە لە حەڵقەی یەکەمان لەگەڵ ئەو کەسە ئەبێ چی بکەن ئەوان جا ئەتوانین وەکو ئاست باسی بکەین لە کاتێکا کە کەسەکە توش نەبووە وەکو ئێستەی هەر یەکێک لە ئێمە یاخود ئێستەی هەر یەکێک لە بینەران کە سەیری ئەماکەن و تووشی ئەم حاڵەتە نەبوون زۆر گرنگە کە هانی یەکتر بن بۆ ئەوەی کە بڕۆن فەحسێ بکەن بڕۆن پشکنین بکەن بۆ ئەم شتە ئەمە پێش ئەوەی کە توش ببێت پێش ئەوەی کە هیچ کەسێ توش ببێت بۆیە خزمەتگوزاری تەندروستی هەیە بۆی کە ئێمە سوودی لێوەربگرین و ئەگەر ئێمە خۆمان بتوانین هانی یەکتر بین ئەمە ئەگەری هەیە با بڵێین. پرۆسەی چارەسەری ئاسانتر کا بۆ کەسەکە و لەلایەن پزیشکەوە پرۆسەکە ئاسانتریش هەبێت لە کاتێکا کە سەتایەتی و تازە زانراوە. چەند شتێک هەیە کە گرنگە یەکەمیان ئەوەیە کە هەواڵەکە لە کەسەکە نەشاردرێتەوە چونکە بەڕاستی ئەگەر هەر حاڵەتێک بێت جا با بڵێین شەکرەیە، زەختە، جەڵتە بووە ئەم حاڵەتە، بۆ نموونە شێرپەنجەیە کە ئێمە باسی ئەکەین، کەسەکە بزانێ چییەتی ئاسانتر ئەبێ لەسەری و پرۆسەکانی قبوڵکردنی ئەمە زووتر تێئەپەڕن وەک لەوەی کە نەیزانێت. چونکە ئەکەوێتە ناو حاڵەتێکەوە نازانێت چییەتی وەکو ئەوە وایە باشە تۆ ئەوە ئەگەر نەیزانێ بۆ نموونە ئەمە پرسیارێکە لەوانەیە بکرێت ئەگەر کەسەکە نەزانێ ئەو نەخۆشییەتی ئایا بۆ بۆ سیستمی بەرگری لەشی باشتر نییە بڵێن ئەگەر بزانێ و نەخۆشیەتی یەکسەر سیستمی بەرگری لەشی بەسەن لاواز بێ یاخود ورەی بڕوخێ بڵین یعنی ئەوان لەوانەیە وا بیرکەنەوە وانە بزەبت یا هەڵەیە بزەبت لەوانەیە وا بیرکەنەوە و لەلایەکیشەوە ئەو ئەو حەقیان هەیە کە فشاری دەرونی وا ئەکات کە گوازرانەوەی ئەو لووە سەرەتانیانە، ئەو لووە شێرپەنجەیانە لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر خێراتر ئەکات. بۆیە فشاری دەروونی دروست نەبێ باشترە بۆ کەسەکە، بەڵام مەرج نییە پێوتنەکەی تەنیا تۆ ببێتە هۆی فشاری دەروونی. بەڵکو تۆ مانایەک ئەیی بەم ئازارەی کە ئەم کەسە هەیەتی. ئەم کەسە چکۆ وەکو وتم تۆ وا حساب کە تۆ با بڵێین لە ستۆدیۆیا دانیشتووی لە پڕێکا کارەبا بڕێ بۆ منە کە پێت ئەوترێت کێشەیەک ڕوویاوە بۆیە کارەبا بڕاوە لەسەرت بەسیترە وەک لەوەی کە نە هیچە بینی نە ئەزانی چی بووە نە کەس قسە ئەکا نە ئەزانی بۆ کارەبا بڕاوە تۆ لە پڕێکا گۆڕانکاریەکی زۆر لە جسمتا ڕوو ئەیا تۆ ئەبرێی بۆ چارەسەر ئەتبەن بۆ لای دکتۆر و خۆشت هیچ تێناگەی دکتۆرەکان بە ئینگلیزی قسە ئەکەن یعنی هە بەڕاستی ئەگەر ئەو فشارەی کە لەوانەیە لە پێوترانە دروستە بێت لەوانەیە هەر بەقەدەر ئەوە بێت کە لەو کاتەیە دروستە بێ و ئەی کەسە نزیکەکانی ئەو ئەو کەسە ئەبێ چی بکەن؟ ئا ئەمە لە لەم ئاستەیا پێویستە پێی بڵێن. لە هەنگاوی دواترا گرنگە کە هانی بەن کە زووتر ئەو هەنگاوانەی قبوڵکردن تێپەڕێنێت، چونکە هەنگاوەکانی قبوڵکردن پێنج هەنگاون کە یەکەمیان نکوڵی لێکات، واتە لە یەکەم لە یەکەم جارا کە ئیبلیسە نکوڵی لێ ئەکا ئەگەر بە دەمیش نکوڵی لێ نەکا باوەڕ ناکا کە ئەم حاڵەتەی هەیە ئەڵێ وەڵی من هەر باوەڕ ناکەم کە ئەم حاڵەتەم هەبێ کە تووشی شێرپەنجە بووبێتم قەت تەسەورم نەکردووە من یەکێ بم لەو کەسانی تووشی شێرپەنجە بووم دایم وەم زانیوە کۆمەڵێک کەس هەن کە تووشە بم بەس من قەت لەوان نیم هەنگاوی دووهەم هەنگاوی تووڕەییە خود با بڵێین قۆناغی دووەم تووڕەییە ئەم کەسە هەست بە تووڕەییەکە بەرامبەر بە خۆی هەست بە تووڕەییەکە بەرامبەر بە سروشت هەست بە تووڕەییەکە هەنێک کات کە ئەمە گوناح نییە ئەم هەستەی کە هەیەتی هەست بە تووڕەییەکە بەرامبەر بە خوا ئەڵێ من بۆچی ئەمەم هەبوو ئەمە کاردانەوەی کاردانەوەی ئەو لە هەنگاوی دووەمە لە هەنگاوی سێمە هەست بە خەمۆکیەکات هەست بە بێتاقەتیەکە لەبەرەوەی زیاتر خەریکە واقعەکە لێی ئەیات کە بەڕاستی تووشی ئەمە بووە بەڕاستی تووشی گۆڕانکاریەک بەسەر ژیانی هاتووە کە جارێکی تر لەوانەیە ژیانی نەچێتەوە وەکو پێشتر هەنگاوی چوارەم پێوترێ دانوستان دانوستانەکە یاخ باڵێ مفاوەزاتەکە لەگەڵ نەخۆشیەکەی هەڵێ دەی بەشکم ئەم شتە بکەم بۆ ئەوەی یەک ساڵی تر زیاتر بژیم با بڕۆم بۆ لای فلان با بڵێین چارەسەرکار کە لە دەرەوەی چارەسەرکاری طبی و دەرونی و ئەوانەیە با بڕۆم بۆ لای فلان بۆ منە کەس با بڕۆم ئا بەشکم ئەم شتە بکەم بۆی ئەمەیان حل بێ بەشکم ئەم دەرمانە تازەیە تاقیکەمەوە لە هەنگاوی پێنجەما قبوڵکردنیەتی زیاتر هانی بەن ئەم هەنگاوانە زووتر تێپەڕێنێ وە لێی قبوڵ کەن کە کاتێ ئەڵێ بۆ خوایە من قەت باوەڕ ناکەم ئەمەم هەبێ لێی قبوڵ کەن کاتێک کە بۆ منە تووڕە ئەبێ کە بێتاقەتە بێ لەبەرەوەی کە ئەمە گۆڕانکاری بەسەرا هاتووە وە لە کاتێکا کە حاڵەتەکەی خەریکە بەرەو باشتر بوونەوە ئەڕوا و تەنانەت ئەگەر بەرەو باشتر بوونەوەش نەڕوا هەوڵ بەن جەوێکی کۆمەڵایەتی بۆ دروست کەن کە ئەو کەسە کەمتر ئەو وەزعەی هەبێ بەڵام خۆیان ئەو بەشدار کەن لەم هەنگاوانەیا کە ئینن واتە ئەو تەنیا وەکو مناڵێک نەبێ کە تووشی نەخۆشی بوو بیبن بە ماڵانا بیگێڕن نەخێر پێی بڵێن بڵێن پێت خۆشە فڵان کەس بێ بۆ لامان پێت خۆشە بڕۆین بۆ ماڵی فڵان کەس هەستەکەی بڕۆینە دەرەوە بۆم نە مورتاحتر بی هەستەکەی پیاسەیە بکەین ئەها ئەم شتانە خۆی بەشدار بکەن لە قەرارەکانە و لە دواتریشە هەوڵ بەن مانای بۆ بدۆزنەوە لە شتەکانە واتە بۆ منە مانای بۆ بدۆزنەوە لەوەیە کە هەنێک کات ئەکرێ لە ڕووی ئاینیەوە بێت چونکە ئێمە لە ڕووی ئاینی ئیسلامەوە باوەڕمان وایە کە کەسێک کاتێ تووشی نەخۆشیەکە بێتەوە کاتێک کە تووشی ئازارێکە بێتەوە ئەم کەسە ئەجری بۆ نووسرێ ئەم کەسە پاداشت ئەدرێتەوە لەسەری و ئەم کەسە بۆ منە لە دواییە ئەکرێ ئەگەر بۆ منە ئەم کەسە بیر و باوەڕێکی ئاینی هەیە لەم ڕۆ مانا بدۆزنەوە بۆ ئەم ئازاری هەیەی و هەنێک کات هەیە ماناکە تەنیا ئاینی نیە بەڵکو مانایەکی کۆمەڵایەتی تیا دۆزێتەوە. کتێبێک هەیە بە ناوی سێشەمان لەگەڵ مۆری باسی کەسێکە کە تووشی نەخۆشی MS بووە جا زۆر بە جوانی باسی ئەم کەساکە ئەم کەسە چ ڕاوی کە ساڵانێک با بڵێن مامۆسای زانکۆ بوو کەسێکی کۆمەڵایەتی بووە بەڵام لە دوایی کە تووشی ئەم حاڵەتە بێ ئەڵێ خۆ من من دایمەم زانی کە ئەمرم بەڵام ئێستا باوەڕم کرد کە ئەمرم بۆیە کە باوەڕەکات کە ئەمرێ باوەڕەکە کە یعنی چونکە مانای وانە کە بەم نەخۆشیە ئەمرێ بەڵام ئێمە لە کۆمەڵگەی ئێمە زۆر مردن ڕەت ئەەکەینەوە بیری لێ ناکەینەوە بۆیە ئەما بێتەوەی مانایە لە ژیانی دۆزێتەوە زیاتر کات لەگەڵ ئازیزانە بەسەرە با زیاتر ئەها بۆیە ئەکرێ ئێمە مانایەک لەمەیا بدۆزینەوە کە لە تێکەڵاوی زیاترایە لە بەرهەمی زیاترایە لە بیرکردنەوەیە لە لە ئەم شتانەیە ئەکرێ ئەو کەسانە یارمەتیدەری بن وە لە هەنگاوی کۆتاییە کە کەسەکە بەڕاستی ئەتوانین بڵێ هەنێک کات ئەمەلێکی وای نەماوە بە شتەکان هەوڵ بن یارمەتی بن بە شێوازێکی ئارام بمرێت هەر بەڕاستی ئەم قسەیەکەین بۆی کە هەنێک کات هەیە پزیشکەکان خۆشیان نەزانن لە ئاستێکایە کە قورسترە لەوەی کە ئەمەل بین بە کەسەکە بەڵام یارمەتی بن ئارامتر بێت ئیتر ئەو کەسە بە هەر شێوازی پێی خۆشە بۆ ئەو کەسە ئەگۆڕێت. بەڕاستی زۆر زۆر سەختە هەم بۆ کەسەکە خۆی هەم بۆ دەوروبەری ئەو کەسەش. دکتۆر سارا پێوتنی یانی ئێوە کارەکەتان زۆر سەختە بەڕاستی جەنابت وەکو پسپۆڕێ لە لە نەخۆشی شێرپەنجە یعنی کە یەکێک ئەو نەخۆشی هەیە پێوتن و تعاملی دکتۆرەکان لەگەڵیانە ئەبێ بە شێوازێکی زۆر مرۆڤانە بێ یانی من ئەمەوێ ئیحساستان بزانم چۆن بەو کەسە ئەڵێن یانی لەو دەقەیا چ هەستێکتان هەیە؟ خۆی تەبعەن ئەوەش ئسوڵی خۆی هەیە breaking bad news پێگەیاندنی خەبەری ناخۆش چەند خطوەیەکی هەیە ئەبێ ئەو خطوانە وەکو خۆی تەتبیقی کەی بۆ ئەوەی بەبێ ترۆما نەخۆشەکە هەم خەبەرەکەی پێ بگەیەنی و هەم وەکو ئیسفەنج بتوانێت باش هەڵیمژێت و بەبێ ئەوەی کە کاردانەوەیەکی زیایی لێ بکەوێتەوانێ طبعا لێی ناخۆشتر نییە مەوقیفێکە کە زۆر زۆر ناخۆشە ئێمە یەکەم جار هەوڵ ئەین کە بزانین لێی ئەپرسین تۆ چی ئەزانی لەسەر نەخۆشیەکەت ئێمە عادەتەن لەبری لای دکتۆرێکی ترەوە بۆمان ئیحالە ئەکرێت پێڵێن فلان دکتۆر چی پێوتی کە ناردیتی بۆ لای من ئیتر زۆربەی زۆری جار طبعا نازانێت کە چی پیرا چی چییە مۆزوعەکە و چکم بەڕاستی خبرێکی زۆر ناخۆشە وەکو دکتۆریش دائیما هەوڵ ئەیات تەجەنوبی بکە هەتاکو ئەگاتە لای ئێمە یعنی بەڕاستی لەو حاڵەتانەیان نەخۆش هەست ئەکا کە ئیتر حەیاتی تەواو ئەبێ دنیای تەواو بووە ئەمەلی ئەمە هیچ هەدەفێک نەماوە بۆ مانەوە و بۆ ژیانی لەم دنیاە فلەبەر ئەوە زۆر زۆر زەرورە ئێمە لەو کاتانە دوای کە خەبەرەکەی پێ ئەیین چەند خولەکێکی ئەیەینێ بۆ ئەوەی هەموو ئەو خەفەت و ئەو عەسەبیەتی و یەکەم جار تووشی شۆکێک دەبێ وانە یەکەم جار تووشی شۆکێک ئەبێ و طبعا ئێمە هیچ نەخۆشێکمان بە یەک جەلسە لەو قسانە تێناگا کە پێی ئەڵێین هەڵی نامژێت بە چەند جەلساتێک هەموو جارێک کە یەتەوانێ بۆ نمونە حەو هەشت حەو جەلسە هەشت جەلسە عیلاجی کیمیایی وەرگرتووە تەواوی کردووە ئینجا پێم ئەڵێ دکتۆر ئێ باشە من چی بخۆم باشە مع العلم ئێمە لە یەکەم ڕۆژەوانێ باسی lifestyle یمان کردووە کە ئەبێت چی بکەین ئەبێت چی نەکەین بەس لەو یاخود قسانەی کەسەکە کە بۆ لەوانەیە نەیەوێ باوەڕ کا کە ئەوەی هەیە. خۆی عادەتەن ئەوە یەکێکە لە مەرحەلەکانی کە باسی کرد بە شایەنی خۆی هەر بەشەر خۆی وایە تەبمان وایە زۆر شت بە شایانی خۆمانی دانانین یعنی ڵین یعنی چی ئەوە بۆ من ببێ بۆ بەسەر منە بقەومێ بە شایەنی خۆمانی دانانی بۆیە کاتێک کە بەسەرمانایەت بە هەموو قوتێکمانەوە ڕەدی ئەەکەینەوانێ مستحیلە یان تۆ غەڵەت یان ئەو غەڵەتە من نابێ شتێکی وان بێ وردە وردە کاتی ئەوێت کە هەتاکو فکرەکە هەڵ ئەمژێت و قەناعەتی پێ ئەکا بەس ئەوەی کە مهمە ئەم خط و پێنج خطوەی کە باسی کرد بتوانێت نەخۆش ئیتر بە هەوڵ و هیمەتی خۆی بێ یان بە هەوڵ و هیمەتی دەوروبەرەکەی بێ زوو لە یەک مەرحەلە یەکەوە بچێ بۆ دوو لە دووە بچێ بۆ سێ یعنی مەرحەلەکان بە زووترین کات. تیپەڕێنە ئیگینا لە هەر مەرحەلەیەکا ئەگەر زۆر تیا بمێنێتەوانێ ئیحتیمالی تێپەڕاندنی بۆ مەرحەلەی دوای ئەوە قورسە زۆر زۆر قورسە تیا ئەمێنێتەوانێ و هەنێ جار تیا عاسی ئەبن یعنی تۆ تەخەیلی خۆت کە لە مەرحەلەی دائیمە هی نایت کەئابەکەیت لێی نایتە دەرەوانە یعنی پەلاماری ئەمەی پەلاماری ئەوەی کەس نییە دەست بگرێ و ڕاوکێشێ لێی نایتە یاخود لە مەرحەلەی مفاوەزاتەکانابی دائیما هەر خەریکی شەرت و شروتی من ئەمە وام بکرداوە ئەبوو واو بکرداوە ئەبوو ئەم خێرێکم بکردە ئەو حیوانێکم سەر ببڕیا عزێتی دائیما لە دلیمایەکە لی دەرنایە بۆیە زۆر زۆر زەرورە کە ئەو مەرحەلانە بە زووترین کات کەمترین کات تێیپەڕێنێ بۆ ئەوەی ئەخیر بگاتە ئەخیر مەرحەلە. زیاتر عیلاجەکە وەرگێ زیاتر بەرەوە بێ کە چاک ببێتەوە. دکتۆر سارا کەس هەیە تێیپەڕاندبێ ئەم نەخۆشیە مەسەلەن تر تووشی ئەو نەخۆشیە بوو بێت و تێیپەڕاندبێ؟ زۆرمان هەیە زۆریشمان هەیە هەیە مەسەلەن گەیشتبێتە قۆناغێکی سەخت و بەڵام لەشی چاک بووبێتەوە بەرە بەرە؟ خۆی وەکو لە بیدایەتا وتیشم ئیعتماد بکات سەر مەرحەلەکەی. عادەتەن ئەوانەی کە نەخۆشیەکەیان تێئەپەڕن و چاک ئەبنەوە ئەوانەن کە لە مەرحەلەی ئەهۆڵان یا گرێکە لە شوێنی خۆیەتی یان یەک تۆز لە شوێنی خۆی ترازاوە نەچووە بۆ ئۆرگانەکانی تری واتە بڵاو نەبووەتەوە چونکە ئێمە لە حاڵەتی بڵاوبوونەوەیە و بە سەراحەتەن بە نەخۆشەکە ئەڵێن کە ئێمە لەم مەرحەلەیە ئەمەلی چاکبوونەوەمان زۆر کەم. باشە بۆ ئەمەلەکە کەمە بێ ینی کە ئەچێتە ئۆرگانیکان ئیتر سەیتەرە ناکرێ بەسەریا عیلاجەکە سەیتەرە ناکا بەسەریا لەم مەرحەلەیە تاکە هەدەفمان بۆ عیلاج ئەوەیە کە بۆ مەرحەلەیە بە مستەقڕی بیهێنی ناوانێ حد الامکان ئەگینا وەکو ئەوەی کە بڵێ بە تەواوەتی نەخۆشیەکە بتوێتەوە هەشمانە هەشتمان من بخۆم بۆ خۆم چەند کەیسێکی وام هەیە کە مەرحەلە چوارن شێرپەنجەی کۆڵۆنن دوای چەند جلسەیەک لە کیمیایی بە تەواوەتی تواوەتەوانێ بەڵام بەس لەم جەماعەتە ئێمە احتیمالی گەڕانەوەی نەخۆشیەکەمان زیاترێکە یعنی دائیمە دەستمان لەسەر دڵمانە هەموو جارێک کە ئەشعەیەکی بۆ ئەنێرم چاوەڕێی نەتیجەکە ئەکەمەوانێ ئەترسم کە نەتیجەکە بڵێ گەڕاوەتەوە دە ئێمە ئیحتیمالەمان هەیە. باشە کاک پێشین من تەقریرێکم خوێنەوە دەڵێ ئەوانەی کە جیناتیان لە جیناتە هەیانە کە بۆ نمونە خانمان هەندێک لە خانمان لە genetically شێرپەنجەی مەمکیان هەبوو بەڵام 50% ئەو کەسانە تووشی و نەخۆشیە نابن ئەمە ئەمە دوایی ئەو پرسیارەش هەمان لە دکتۆر سارە بکەم بەڵام ئایا ئەمە ئەوە نییە کە ئەو کەسانە lifestyle یان بڵێین بیرکردنەوەیان ورەیان دەروونیان ئارامتر بێ چوزانم وا بکا کە ئەو نەخۆشیە دەرەقەتیان نەیە؟ بە مطلقی وەکو دکتۆرە سارا وتی بە مطلقی ناتوانین ئەو قسەیە بکەین چونکە ئێمە داتایەکمان لە بەردەسان نییە کە ڕێک پێمان بڵێ بڵێ ئەو کەسانی کە تووشی شێرپەنجە بوون سایە ئەونیان بەم هۆکارەیە سایە ئەونیان بەم هۆکارەیە بەڵام ئەوەی کە هەیە ئەڵێ زۆربەی ئەو کەسانەشی کە یان با بڵێن نەک زۆربەی بە زۆر لەو کەسانەشی کە ئەگەری توشببوونیان هەیە توش نابن بۆچی توش نابن ئەمە وەکو چۆن هەموو لایەنێکی تری ژیانی ئێمە یارییەکە با نەڵێن هەموو لایەنێکی بەشێکی زۆر زۆری ژیانی ئێمە یارییەکە لە بینی ئەو سێ لایەنی کە لە پێشترا باسمان کرد لایەنی جەستەیی لایەنی کۆمەڵایەتی و لایەنی دەروونی واتە لایەنی جەستەیی ئێمە وەکو ئەوە وایە تۆ زەرفێک هەڵگری لەگەڵ خۆتا هەنێ خواردن و شتت تێکردبێ بڕۆی بۆ شارێکی تر لەوانەیە لە ڕێگا تۆ هەر دەقەیە پێویستت بێت یا حەزت لێ بێ واتە یا لە ڕووی کۆمەڵایەتیەوە یا یعنی با لە ڕووی بارودۆخەکەوە یا لە ڕووی دەروونیەکەوە ببێتە هۆی ئەوەی کە تۆ ئەم علاگەی بکەیتەوە ئەمە بەکاربێنی ئەوی ناو ئێرە بەڵام لە کاتێکا کە تۆ لەوانەیە بڕۆیت بۆ شارێکی زۆر دوور و بۆ وڵاتێکیش و هیچ کاتێکیش پێویستت نەبێ ئەوە بکەیتەوە یا ئەو حەزەت بۆ دروست نەبێ حەزەکە بۆ شتێکی تر بێ بە هەمان شێوازە کاتێک کە ئێمە لە ڕووی جیناتەوە ئامادەییەکمان هەیە کە تووشی حاڵەتێک ببین لایەنی کۆمەڵایەتی و لایەنی دەروونی زۆر کاریگەری لەسەر ئەو شتە ئەکەن لایەنی کۆمەڵایەتی چۆنای کاریگەری ئەکەن یەکێ لەو لایەنانەی کە کاریگەریەکە بۆم نە هەر خودی جگەرە کێشان کە ئەبێتە با بڵێین یەکێ لە گەورەترین هۆکارەکانی سەرەکیترین هۆکارەکانی شێرپەنجەیە بە تایبەت شێرپەنجەی سییەکان زۆر ئیلاقی بەلایەنی کۆمەڵایەتیەوە هەیە چونکە ئەگەر لە شوێنێکا دابنیشی یەک کەس بە تەنیا جگەرە بکێشێت ئەوانی تر ئەگەری زیاترە جگەرە بکێشن. واتە هەتا کەسی یەکەم نەیکێشێ کەسی دووەم ئەگەرەکەی زۆر کەمترە بیکێشێت. بۆیە لایەنی کۆمەڵایەتی زۆر پەیوەندی هەیە و لایەنی دەروونیش زۆر پەیوەندی هەیە بەوەیە کە ئەگەر ئەم کەسە هەست بە بێتاقەتی کا و هەست بە فشارێ بکا لەسەری و نەزانێ چۆنایی تەعامول لەگەڵ ئەم فشارەیا بکا ئەگەری هەیە پەنا بەرێ بۆ خواردنەوە کحولیەکان ئەگەری هەیە پەنا بەرێ بۆ مادە بێهۆشکەرەکان یاخود مادە هۆشگۆڕەکان و ئەگەری هەیە پەنا بەرێ بۆ جگەرە و ئەگەری هەیە پەنا بەرێ بۆ ئەنوا و ئەشکال شتی تر و گرنگی بە ژیانی خۆی نەیە و ئەم lifestyle انەشن کە لە کۆتاییە ئەبن بە یەکێک لەو هۆکارانەی کە کەسێک دووچاری شێرپەنجە یاخود هەر حاڵەتێکی تر بێتەوە ئەمە بۆ با بڵین بۆ شەکرەش بە هەمان شێوازە نەک تەنیا بۆ شێرپەنجە. واتە کەسێکە لە ناو عایلەیەکایە کە لەسەر سفرە خوێ دانرێ لەسەر با بڵین هەموو ئینە دووسێ عیارە شەکری بۆ تێکرێ هەموو چایەک ئەو ئەگەری زیاترە هەرچەندێکیش لە جیناتیان نەبێت کە ئەو تووشی با بڵێن شەکرە ببێت بەڵام ئەو ئەگەری زیاترە تووشی شەکرە بێ بۆیە بە دڵنیاییەوە زۆر زۆر پەیوەندی بۆەوە هەیە. بەڵێ دکتۆر سارا ئەوە یعنی جینات دەوری هەیە لەوەی کە کەسێک زیاتر معرەز بێ بۆ تووشبوون بە نەخۆشی شێرپەنجە؟ خۆی دوو جین هەیە یەکێکیان ئەم جینە لە باوانەوە ناگوێزرێتەوە بۆ وەچە هەر کەسەکە لە جسمی خۆیان ئەمێنێتەوانێ جۆرێکی تر هەیە ئەوەیە کە ئەیگوێز ئەگوێزرێتەوە لە باوانەوە بۆ وەچە جا خەلەلەکە لە کام جینا ڕوویاوە ئەگەر لەو جینە بێ کە توانای گواستنەوەی نییە بۆ وەچە ئەوە کەسەکە بەس خۆی توش ئەبێ مومکینە بە هەر هۆکارێک بێ بە جگەرە بێت بە بە خواردن ناتەندروست بێ بە هەر سەبەبێک کە ئێمە باسی ئەکەین لە هۆکارەکانی شێرپەنجە تەحەولێک لەم جینە ڕوویاوە و ئەم جینە کەسەکەی تووشی شێرپەنجە کردووە بەڵام بەس جینەکە لەو نەوعانە نییە کە ئەڕچێ بۆ وەچە بۆیە توانای گواستنەوەی نییە کەسەکە بەس خۆی تووشە بێ بەڵام بەس نا بە بوونی هەر هۆکارێکەوە کە باس کراوە جینێک لەوانەی کە ئەگوێزرێتەوانێ تەحەولی تیا ڕووئەیا باوانەکە تووشی شێرپەنجە ئەبێت بەس کە ئەچێت بۆ مناڵەکانیش مومکینە مناڵەکانیشی تووشی شێرپەنجە بن ئینجاک ئەمە جین بۆ جین ئەگۆڕێت هەنێ جین هەیە ئیحتیمالی وەچەکە کە تووش ببێ لە سایە پانزە بۆ 20 بۆ سیە بۆ نمونە هی هێلکەیانە هی مەمک احتیمالی مەسن لە سایە چل بۆ پەنجایە کە توش ببێ هەیە هەنێ جۆری جین هەیە لە کۆڵۆنە لە سەیا سەیە لە سەیا سەیە بۆیە جۆری جینەکە تەحەکوم ئەکا کە وەچەکە احتیمالی توشبوونی بە شێرپەنجەکە چییە بۆیە عادەتەن ئێمە چی ئەکەین ئەو نەخۆشی کێ بۆ لامان یەکەم پرسیار کە لێ ئەکەین ئایا ئێوە لە عایلەکەتانە کەسی تر هەیە یان نییە ئەگەر وتی هەیە و عادەتەن ئەوانەی کە بەبۆنەی خەلەلی جینی ویراسەوە بێت تەمەنێکی گەنجترێک و مناڵترێکن لە تەمەنی گەورە ساڵە زۆر بیر لە جینەتی لە جینات بەڵێ دیراسی زۆری لەسەر ئەمە بۆیە دوای ئەوەی کە عیلاج تەواو ئەەکەین ئێمە تەوسیان ئەەکەین باسی ئەم مۆزوعیان بۆکەین کە حاڵەتێکی جیناتە ئێمە شوبهە ئەەکەین کە حاڵەتەکەی تۆ سەبەبی جینات بووبێ تازە ئەوەی بەسەر خۆتا هات هات ئیسفادەی بۆ تۆ نیە بەڵام بەس بۆ وەچەکان بۆ خوشک و براکان ئێمە تەوسی ئەکەین ئەم جۆرە فەحسانە بکەی تەوسیەکین ئەم جیناتە تحلیلی بۆ بکرێ طبعا قرارەکە ئەینە سەر دەستی نەخۆشەکە خۆی گینا بەڵێ جینات دەوری هەیە. باشە کاک پێشین هەندێک کەس هەیە کە ئەڵێ ئەڵێ من باوکم کە نەیزانی بوو ئەم نەخۆشی هەبێ هەبوو زۆر باش بوو ژیانی خۆی ئەژیا هەندێک ئازاری هەبوو بەس کە زانی کە ئەم نەخۆشیە کوشندەیە هەفتەیەکی نەبەر یەکسەر مرد و ئەمری خوای کرد ئەمە چۆن لێکی ئەیتەوە تۆ ئایا بە فعلی وایە کە کەسەکە بیزانێ یەکسەر ورەی ئەڕوخێ و زوو لە مردن نزیکە بێتەوە یەخ یاخود وانە شتی تر هەیە لە پشت ئەوەوە؟ ئەکرێت لە نەخۆشی بۆ نەخۆشی جیاواز بێ ئەم شتە واتە ئەکرێت ئەمە گەر حاڵەتێکی بۆم نەوەک شەکرە بێ حاڵەتێکی وەکو یا باڵێ هەر حاڵەتێکی تر بێ ئەکرێت جیاواز بێ وەک لەوەی هەنێ حاڵەت هەیە کە ئەگەریان زیاترە بەڵام کاردانەوەی چواردەور زۆر تەسیری هەیە واتە زۆربەی ئەو کەسانێک کە ئەڵێت هەتا خۆی نەیزانی بوو مۆزوعەکە زانینی خۆی نەبووە مۆزوعەکە ئەکرێ زانینی چواردەوریش بووە تۆ ئەو کەسەی ئەو شەوەی کە کەسێک ئەڵێ من بۆم نەبا بڵین لە ڕۆژەکەیا پێ وترێت کە ئەم کەسە شێرپەنجەی هەیە ئیتر شەوەکە بێ بە تەعزیە لەو ماڵەیە ئەی بۆیە تۆ هەر بەڕاستی کەسێکی ساغ بەبێ کێشە بڕاتە ئەو شوێنەوە ئەم وەزعە ببینێ لایەنی دەرونی ئەڕوخێت چ بگا بەو کەسە کە خۆی ئاوایە. بۆیە ئەکرێ بەشێکی ئیلاقی بۆ هەبێ بەشێکیشی ئەکرێ ئیلاقی بۆ هەبێ ئەو هۆشیاریە تەندروستی کە پێی دراوە لەوانەیە بەشی پێویست نەبوو بێت. ئەکرێت لایەن پزیشکەکەەوە بوو بێ ئەکرێ کەسەکە خۆی بەهۆی ئەو حاڵەتی خۆی نەیتوانی بێ بە تەواتی گوێ بگرێ بەڵام زۆر گرنگە کە هۆشیاریەکی تەواوی پێ بدرێت شتەکانی بە ڕاست و دروستی پێ بوترێ و پێشی بوترێ کە ئەو ئەتوانێت چی بکا چونکە فشاری دەروونی لە ڕووی زانستیەوە لە یەک کاتا دروست ئەبێ لە کاتێکا من دووچاری بارودۆخێکە بمەوە ئەگەر یەکەم پرسیار کە لە خۆم یەکەم هەنێک کات هەر ئاگاشم لە خۆم نییە کە ئەم پرسیارە لە خۆمەکەم ئەڵم ئایا ئەم شتە مەترسیە یان نا باشە نمونەی کارەبا بڕانەکەمان هێنایەوە لە پڕێکا کارەبا بڕێ ئەڵێن ئایا ئەمە مەترسیە یان نا ئەگەر بڵێم مەترسیە ئەچێ بۆ پرسیاری دووەم پرسیاری دووەم ئەڵێت من ئەتوانم مامەڵەی لەگەڵا بکەم بەو لایەنانەی کە هەمە بەو سەرچاوانەی کە هەمە باشە بۆم نە لە سەرچاوە مادیەکان لە سەرچاوە کۆمەڵایەتیەکان لە سەرچاوە دەروونیەکان ئەتوانم مامەڵی لەگەڵ بکەم یان نا ئەو کەسە کۆنترۆڵکردن ئەتوانم کۆنترۆڵی بکەم یان نا لە کاتێکا کە وەڵامەکە نەخێرە ئەبێ بە فشاری دەروونی وەکو وتمان فشاری دەروونیش خراپتر بوونی حاڵەتەکە خێراترەکە بەقوەتتریەکە بۆیە ئەکرێ ئیلاقەی بۆ هەبێ بەڵام گرنگە چەندێک تەرکیز ئەخرێتە سەرەوەی کە ئەم چی پێ ناکرێت، چونکە بەڕاستی هەنێ کات هەیە ئەمە واقعیەتەکەیە کە هەنێ شت هەیە پێی ناکرێ، هەنێ شت هەیە ئەبێت قبوڵی بکا وەکو خودی نەخۆشیەکە خۆی، هەندێک شتیش هەیە ئەبێ پێی بوترێ کە ئەتوانێت بیکا، واتە بۆ منە ئەتوانرێ ئەوەی پێ بوترێ کە ئەگەر ئەم بۆ نمونە خواردنی باش بکا خەوی باش بکا ئەکرێ چەندێک تەئسیری هەبێ. هەر نەخۆشی شەکرە چەندین کەس هەیە بە دەیان ساڵە نەخۆشی شەکرەی هەیە لەگەڵیا ئەژی، وە چەندین کەسیش هەیە لە ماوەی چەند ساڵێکا ئەگاتە ئەوەی کە زۆر زۆر وەزعی شڕە بێ بە تەواوەتی لەسەر جێگای ئەکەوێ و پەکی ئەکەوێت بۆچی لەبەرەی ئەم کەسە لە ڕێی خواردنەوە لە ڕێگەی خەوتنەوە لە ڕێگەی وەرزشکردنەوە لە ڕێگەی دەرمانی پێویستەوە و لە ڕێگەی چوونە دەرەوە و لایەنی کۆمەڵایەتی و دەروونی خۆیەوە کە بەرەو پێشی بردووە توانیوێتی یارمەتی خۆی بات بەڵام کەسێکی تر کە نەیکردووە زەرەری لێ ئەیات بۆیە تەنیا مەوزوعەکە ئەوە نییە کە بیزانێت زەرەری لێ ئەیا بەڵام بە دڵنیاییەوە لە هەنگاوی یەکەما کە ئەیزانێت ئەمە ئەزێتت ئەیاوە ئەمە تەنیا بۆ نەخۆشیش ڕاست نییە بۆ هەموو هەواڵێکی تر ناخۆشە واتە چەندین کەسی تر هەیە کە بیستێتی لەبەرەوەی کە هەواڵێکی ناخۆشی پێگەشتووە تووشی حاڵەتێک بووە بۆ منە تووشی جەڵتەی دڵ بووە تووشی حاڵەتێک بووە لە پڕێکە کە بووە هۆیەوەی کە وەفات بکات. بۆیە ئەمە بۆ هەموو هەواڵێکی ناخۆش بەم شێوازەیە نەک تەنیا نەخۆشی بەڵام گرنگ ئەوەیە کە چۆن پێیەوترێ و چیشی پێ ئەوترێ لەوەیە کە ئایا تەنیا تەرکیز ئەخرێت سەرەوەی کە چی پێ ناکرێت یا تەرکیز ئەخرێت سەرەوەی کە ئەو شتانەی کە ئەم پێکرێت چین؟ دکتۆر سارا، کاک پێشین، کاتی بەرنامەکەمان بەداخەوە هەر ئەونەیە، ئەم بابەتە زۆرتریش هەڵەگرێ لەسەرەوە، بەڵام ئەگەر شتێک مابێ بۆی ئیزافی کەنە سەر بەرنامەکە بێڵێن کە زۆر گرنگ بێ بەلاتانەوە توانین باسی بکەین دکتۆر سارا. بەڵێ من وەکو هەموو جارێک لە هەموو بەرنامەیەکا دوو message ڕائەگەیەنم بۆ تووشبووان و بۆ تووش نەبووان بۆ تووشبووان کە نەخۆشی شێرپەنجە واتای مردن نییە نەخۆشییەکە تێی ئەپەڕێنی لێی چاک ئەبیتەوانێ ئەگەڕێیتەوە بار و دۆخی ئاسایی خۆت بەس بە شەرتێک نەترسی مەعنەویاتت بەرز بێ ئیرادە و توانات بەقوەت بێ بە نسبەت تووش نەبووانەوانێ ئێمە شتێکمانە پێی وترێ پشکنینی پێشوەختە تکا لە هەموو کەسێک ئەکەم بیزات ئەو کەسانەی کە ئەم جۆرە پشکنینە ئەیانگرێتەوە شمولیان ئەکا کە هەمووی متەوەفرە ئێستا لە سلەیمانیا با من باس بکەم بێن ئەم جۆرە پشکنینە بکەم بۆی ئەگەر خوا نەخواستە توشبووش بن نەخۆشیەکەیان عیلاجی مەزبوط وەربگرن و تێی پەڕێنن و لێی چاک ببنەوانێ لەبەر ئەوە تکایان لێ ئەکەم کە بێن بەتەن خۆیانەوە. زۆر زۆر سپاس کاک پێشین جەنابت هیچ ئیزافەیەکت هەیە؟ هەستەکەم یەک بابەتی زۆر زۆر بچکۆلەیە کە ئەمەوێت ئیزافەی بکەم ئەویش ئەوەیە کە ئێمە لە کاتێکا لە ژیانین پێشەوەی تووشی هیچ شتێک ببینەوە زۆر گرنگە ئەم واقعە گردردونیە قبول بکەین کە ئێمە ئەکرێت تووشی نەخۆشی ببین و ئەو واقعە گردردونیە قبول بکەین کە ئێمە لە کۆتایی ژیانمانە ئەمرین. چونکە سەر ڕایەوەی کێمە زۆر کات ئەزانین کە ئەمرین لە کۆتایە بەڵام بە قەناعەتەوە نایزانین و باوەڕمان بە تەواتی پێی نییە. بۆیە معدل لە قۆناغێکی پەلەقاژەین بۆیە زۆر گرنگە کە ئێمە پێشەوەی تووشی هیچ حاڵەتێ ببین ئەومان بیر بێ کە ئەکرێ ڕۆژە لە ڕۆژان ئەم جوانیە نەمێنێت ئەکرێ ڕۆژە لە ڕۆژان ئەم بەهێزیە نەمێنێ و ئەکرێ ڕۆژە ڕۆژان خودی ئەم ژیانە نەمێنێ بە قبوڵکردنی ئەمە ئاسانتر ئەتوانین مامەڵە لەگەڵ حاڵەتەکەیان بکەین لەبەرەوەی وەکو حاڵەتێک ئەیبینین کە بەشێکە لە ژیان نەوەکو درگایەکی مردنیان لێکردبێتینەوە بمانکەنە ئەودیوەوە. زۆر ڕاستە. زۆر زۆر سپاسی ئێوە ئەکەم ماندووم کردن. سپاس بۆ تۆش. بینەرانی بەڕێز و خۆشەویستی بەرنامەی کاردانەوە هیوادارم هەردەم تەندروست باش بن خۆتان و کەسە نزیکەکانتان دڵخۆش بن هەتا بەرنامەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرم و خواتان لەگەڵ.